بەناوی خوای گەورە و میرەبان. ئازیزانم، سڵاوتان لێبێت. خۆشحاڵم لە ڕۆژێکی نوێ لە گەشتی شیکاری وەرزشی دێمۆلایەوەی بەڕێز و خۆشەویست، کە ئەمڕۆ کۆتا باسی ڕکابەری یانەکانە لە کۆی گشتی لە کۆی وەرزی 2004 بۆ 2025 و ئێمە هەنگاو دەنین بەرەو دوو پاڵەوانێتی داهاتوو، کە یەکەمیان پاڵەوانتی نێشن لیگەوە، بە دوای نێشن لیگیش پاڵەوانتی جامی جیهانی یانەکان، کە یەکەم جامی جیهانی یانەکانە کە بەر بەو بڵاویە و بە بەشداری و هەموو هەڵبژاردەی لەسەر شێوازی مۆندیالی بەڕێوە بچێ، واتە مۆندیالی یانەکان. بۆیە ئێمە نازانین پێشوەختە باز لە قورسایە و پاڵەوانێتیە چۆن بکەین و باز لە ڕکابەرەکانی چۆن بکەین، ئایا بەشداریکردنی هەموو تیپەکان بە پێکاتی سەرەکی بێ یاخود سەرەکی نابێ. ئەمە حاڵەتێکە کە دواتر قسەی لەسەر دەکەین. بەڵام کۆی گشتی شەویش لەلاتان بووم لە پاش کۆتایەتنی یارەکە، پاریس سەنجێرمان بە بڕوای من بووە خاوەنی جوارترین نازناو لە مێژووی چامپیۆنزلیگا. ئەگەر هەموو گۆی زەوی کۆبکەیتەوانێ، ئەگەر هەموو بینەرێکی تۆپ پێ کۆبکەیتەوانێ، وەکو ناقدێکی وەرزشی، وەکو کەسێکی ڕەخنەگر، وەکو کەسێک کە بە ڕقەبەرایەتیش سەیری تۆپی پێ بکە، ناتوانێت نوقتەیەک لەم نازناوەی پاریس سەنجێرمان بدۆزێتەوە و ناتوانێت بە خاڵێک لە خاڵەکان باس لە ئەوە بکا کە پاریس سەنجێرمان هەڵەیەکی کردبێ. ڕاستە سەرەتایەکی خراپیە بووە، وەکوی ناسر خلێفیش ئەمشەو کە باسی کرد وتی لە مانگی نۆڤەمبەر ئێمە زۆرترین ڕەخنەمان لەسەر کرا لەبەرەوەی وەرزی ڕابردوو ئێمە لە چوارگۆشەی زێڕینی چامپیۆنزلیگ بووین، بەڵام لە پاش پێنج یاری لە چامپیۆنزلیگ ئێمە یەکێ بووین لەو تیپانەی ماڵاواییمانە کرد، بەڵام بە یاری شەشەم و حەوتەم و هەشتەم کە بەرامبەر سالزبۆرگ و مانچستەر سیتی و شتوتگارت نۆ خاڵمان هێنا، چوینە تیپێکی پاشکۆ. لە پاشکۆوە ئیتر پاش بە تایبەتی پاش هاتنی کڤاراتسخیلیا، پرۆژەکەی پاریس سەنجەرمان و پرۆژەکەی ئینریکی تەواو کرا و ئینریکی ڕابەرایەتی ئەم تیپەی کرد لە دووەم ساڵی کارکردنی، لە دووەم ساڵی پرۆژەکەی، بۆی پاریس سەنجەرمان بگات بە خەونی بردنەوەی نازناوی چامپیۆنزلیگ. و چی دیکە تێگەیشتین لەوەی کە ئەزمون و یاریکردن. دەچمە سەر وردەکاری یاریە و دەچمە سەر و بارودۆخەی کە لەو یاریەدا هەبوو. دوێنێ شەش باسم بۆ کردن و ئەم شەویش باسیەکەم. بەڵام لێرەدا خاڵێکی زۆر زۆر گرنگ هەیە. بەرپرسیارەتی منە بەرامبەر بە تۆی بینەر، بەرپرسیارەتی منە بەرامبەر بە تۆی هاندەری تۆپی پێ. ڕێ نەخستنە شوێن ڕێگەی هەڵەیە کە من بیکەم بەرامبەر بە تۆی بینەر، چونکە من کە دێمە سەرم شاشەیە، چەند جار پێم وتون، من حەقێکی ئەوم خواردووە، من شاشەیەکم لێ داگیر کردوون، نابێ حەقتان بخۆم و نابێ بەلاڕێتان برم و نابێ شتێکتان پێ بڵێم کە نەشیاو بێ یان بە کەڵک نەیە. و ئەگەر هەر شتێکی شموت هەڵە بوو، من داوای لێبوردنی لەسەرەکەم و لەسەریە دوێم. بەڵام نەگاتەوەی کە تۆ بڕۆی بوهتان بە من کەی، نەکاتە بڕۆی بۆی کە ئەگەر بە نەسە ناشینەکە بڵێم درۆ بە دەم منەوە بکەی. لە ماوەی ڕابردوو لەبارەی ئینریکی ئەوانێ، من لە مۆندیالی قەتەر شتێکم وتووە لەسەر ئینریکی. جا من شتەکە من وەکوانی تر نیم بڵێم فلانە شتم وت نەمبێ یا بڵێم فلان، نا، من پێم وتووی، وتومە ئینتەر یەکێکە لەو تیپانەیە چێتە یاری کۆتایی چامپیۆنزلیگ. ئەوەندەم پێ وتووی، ڤیدیۆکەم هەیە و حازرە، زیاترم پێ نەوتووی. نەموتووە ئینتەر چامپیۆنزلیگ لە پاریس ئەباتەوە، نا، تا حەدی ئێرەم هێنا، وتومە ئینتەر یاری کۆتایی چامپیۆنزلیگ. باشە، من پێم وتووی بەرشەلۆنە لە دوای نیمار لە پاڵەوانێتی ئەوروپی مرد. ئەوە 8 ساڵ 9 ساڵی ڕێکە بەرشلۆنە مرد. ئەمە قسەی من بوو. من پێم وتوی ڕۆناڵدۆ چامپیۆنزی گەباتەوە، کە لە ڕیاڵ مەدرید چووە یوڤی چامپیۆنزی گەباتەوە، بەڵام نەیبردوانێ، هاتم داوای لێبوردنم لێکردی. پار وتم لیڤەرپوڵ پریمەرلیگە با، هاتوم داوای لێبوردنم لێکردی. ئێستا ناکرێت تۆ ناقی بەرامبەر بە من بکەیت، درۆ بەدەم منەوە بکەی لەبارەوەی کە من ڕەخنەم لە کەسێتی ئینریکی گرتبێ. بە هیچ جۆرێک لە ژیانما، چەند ساڵە من لەسەر شاشەم، ڕەخنەم لەسەرەوە نەگرتووە کە بڵێم هینریکی ڕانەرێکی لاوازین، ڕێکی ڕانەرێکی کەم تەرخەمە. دەچمەوەی مۆندیالی قەتەر کە زۆر کەس سیر و پیازی پێوە خۆن. گەر هاوکارانم یارمەتیم بن، با جوان ئەو ڤیدیۆی ببینەوانێ، بزانین دوای دەرکردنی ئیسپانیا بەرامبەر بە مەغریب بەندە لەبارەی ئیسپانیاوە چی دەڵێ و ئەو ڕەخنەی لە ئینریکی دەیگرێ، ئایا ڕەخنەکەم دروستە یاخود ئەوەتا من ڕەخنەی تاکیم لە کاری ڕانانی ئینریکی گرتووە، ئینریکیم بە ڕانەرێکی لاواز بینیوە. تخوا با هاوڕێیانم play کەن و ئێوەش حەزەکەم گوێگر بن لە ئەوەڵەوە تا ئەخیر، بەشکە شتەکە وەکو خۆی بڕوا. گەر بۆمان بخەنە ئەوەڵ و با لە ئەوەڵی ڤیدیۆکەوە play بێ کاک زەکەریای ئەزیز. بەس با نەبێت تکاتان لێ یەکەم. کاک دامان هیچ سەوتێ لای ئێمە نییە، ئەمەوێ ڤیدیۆکەم بۆ بخەنەوە ئەوەڵ و لە ئەوەڵی سەوتەکەشەوە گوێمان لێ بێ. جارێ حازر نییە ڤیدۆکەمان باش ڤیدۆکە جارێ حازر نییە بەڵام ئەوە ڤیدۆکە بێ وەکو خۆی بڕوا بەشکە کەس بوهتانم پێ نەگا کەس درۆ بەدەم منەوە نەکا چونکە من باسم لە هەڵبژاردنی ئینریکی کردووە لەو پاڵەوانێتیە باسم لەوە کردووە کە ئینریکی چی دەکا لەو پاڵەوانتیە من داواکەم ئەگەر ڤیدۆکە بەوەش بێ خۆم سەیری نەکەمەوانێ ڤیدۆکە بچێ بۆ بینەر لەبەری لە ڤیدۆکەوە قسەی خۆم کەم. بارحاڵ چاوەڕێکم تا ڤیدۆکەم بۆ ئامادەبێ ڤیدۆکە قسەی لەسەرکەین و ڤیدۆکە گفتوگۆی تاوی لەسەرکەین بەڵام ئەمشەو پاریس سەنجێرمان هەموو شتێکی جوانی لە تۆپی پێیا پێشکەش کرد لە ڕووی بواری پلانی یاریکردنەوە لە ڕووی بواری تاکتیکی ئینتەرمیلان لە ڕووی گۆڵ تۆمارکردن سەیریکەن هەموو یاری ئەم شەو ئەو 90 خولەکەی کە ڕوویدا ئێوە هاوشێوەی یارەکانی ڕابردوو بینیتان نۆنۆ مێندێس سەرکەوتنی ئەنجامدا؟ نەخێر. لە تۆپە بەرزەکانە کە هاتە ناوەند یعنی لاوتارۆ و مارت تورام لە ناوەندا تۆپەکەیان وەرەگرت بینیتان هیچ کەسێک یا بۆ نمونە ڤیتینا یاخود نیڤێز بێنە سەر نە بە پلانێکی تاکتیکی ئینریکی بە پاچۆی دەوت وەرە پەستان بخەرە سەر و تۆپانە بەشکە یاریزانی ئینتەرمیلان بە ئیسراحەت تۆپەکە وەرنەگرێ و ملاحەزەی تەواویش درابوو بە ئەشرەف حەکیمی بە نونۆ مێندێش کە ئەم تۆپانە کە یاریزانەکانی ئینتەرمیلان وەریەگرن دابەشیەکەنەوە بۆ باڵەکان نابێت تۆپ گا بە باڵەکان. ئەمە خاڵێکی دیکە کە جێبەجێیان کرد لە شێوازی سەرکەوتنی بەرگریکارەکان نۆنۆ مێندێش ئەو بەرگریکارە بوو کە دەمایەوە لە بەرامبەرە ئەشرەف حەکیمی سەردەکەوت سەیری ئەم حسابات بۆ کردنە کە ئینریکی بۆ تاوی یاریەکە کردبووی حەکیمی سەردەکەوت تا ناوچەی سزای ئینتەرمیلان باش لە باڵەکەی تر کێمان هەبوو دێزیرێ دوێمان هەبوو لەگەڵ عوسمان دیمبڵیە باشە دیقەت بدەن ئەو کاتێک کە ئەشرەف حەکیمی سەردەکەو دوێی دەگەڕایەوانێ یا کڤاراتسخیلیا بە هەوڵێکی تر لەگەڵ تۆپەکانا دەگەڕایەوانێ هاوکاری تەواو بوو یعنی چەند پێشکەوت بوو کڤاراتسخیلیا کە دوایی هاتە تاکەکەی یعنی لە ئەم بەراوبەر کاری پێکرد لە هەموو تۆپێکا گەڕانەوەی تەواوی هەبووە لە باڵی حەکیمیەوە بۆ ئەوەی زۆر داوەزی نیڤێس تەختیەوە باڵەیە کرد هاوکاریی زۆری حەکیمیە کرد ئەنجە جزریش دویر لەگەڵیا تەختیەکی تەواوی ئەو ناوەندە کرد، جگە لەوەش مارکینۆس بەرپەرس بوو لەوەی کە تەختیەی دابەزینی ئەشرەف حەکیمی کە، بەڵام لای نونۆ مێندێسەوە بارودۆخێکی تر بوو، یانی حسابات بۆ هەموو دۆخەکان کرابوو، ئەگەر دیقەت بدەی لە خولەکی 83 تۆپێک هەبوو کفاراتسخیلیا هاتە نزیک ناوچەی سزای ئینتەرمیلانەوە تۆپەکەی لە یاخود ناوچەی سزای خۆیانەوە تۆپەکەی لە دۆمفێرز وەربگرن 30 سانیە دوایەوە تۆپەکەی لەسەر خەتی لەسەر هێڵی گۆڵ لەسەر هێڵی گۆڵی ئینتەرمیلان وەرگرتوانێ لە هێرشی پاریس سەنجەرمانە واتە سەرکەوتنی ئەمشەو سەرکەوتنێکی تایبەتمەند و بە لویس ئینریکی خوێندنەوەیکی تەواوبی زۆر هاوڕێڵێن ئەڵێن ئینتەر بێهێز بوو نا وانە ئەمشەو پاریس لە ڕادە بە دەربێز بوو بۆ ئینتەرمیلان هەر بەم ستایلە گۆڵەکە ئینتەرمیلان هەر بەم یاری ئەم شەو گۆڵی لە بەرشەلۆنە کردووە هەر بەم یاری ئەم شەو گۆڵی لە بایرن کردووە بەڵام فەرقەکە لە چیدا بوو؟ فەرقەکە لەوەدا بوو پاریس سەنجەرمان و لویس ئینریکی خوێندنەوەی تەواویان بۆ هەموو خاڵە بەهێزەکانی ئینتەرمیلان کردبوو. دەیزانی ئینتەرمیلان چۆن هەوڵ دەدا بە گۆڵ بگا، دەیزانی ئینتەرمیلان چۆن دەیەوێ بە گۆڵ نەگا، یانی هەموو حاڵەتەکانیان بگرەوە. جا ئێستەوە هاوڕێیان زۆرتریش لێرەن، بەڵام دەچمەوە سەرەو بارودۆخەی کە ئەو بوهتانەی کە ڕێکیەخەی لەوەی کە من قسەم بە کەسایەتی نیکی وتبێ بەشکە وەکو پێم وتن بوهتان بە من نەکرێ ئەمە ڕێک نەسی ئەو ڤیدۆیەیە کە شەشی دوانزەی 2022 لە قەتەر لەبەردەم یاریگای لوسێلا کردمان با پێکەوە گوێبیستی ئەو ڤیدیۆ بین و گوێ لە سەوتەکە بگرین بزانین من چیم وتوە بە ئینریکی. دەست بەرز کەنەوانێ وەکو بم بڵێن خوایە بۆ خاتری گەورەی خۆ و هەرچی لوت بەرزە لەسەر ئەم زەویەی تۆیا هاتوچۆکە هەرچی بەس خۆی بەشتە زانێ و بەس قەرارەکانی خۆی بە دروستە زانێ خوایە وەکو ئەو لویس ئینریکێ لوتی بشکێنی یەکسەریش بۆ دەست پێکەم چونکە کاپتن سەمیر لەوێ خۆم زۆر حازر کردبوو لەسەر ئینریکی قسە بکەم بەڵام ڕێک نمونەیەک بۆ یەنمەوانێ لەبەری کاپتن سەمیر خۆی لەوێ وجودیە نمونەکەم زۆر جوانەی پێشێ. ئەو ڕاهێنەرانەی لە کوردستانە کە خاوەنی ستایلی یاریکردنی خۆیەتی لە چەند ساڵی ڕابردووە توانم بڵێم 8 بۆ 9 ساڵە کاپتن سەمیر بابۆیە بە بێ مجاملە. ڕاهێنەرێکە کە خاوەنی ستایلی یاریکردنی خۆیەتی، ئەفکارێکی هەیە کە پێی وایە ئەبێ بەم ستایلی یاریکردنە سەرکەوتن تۆمار بکەین. کە پێکهاتەکەی دیاریەکا بۆ پێشمەرگەی هەولێر بۆ وەرزەکە، ناڵێ هەرەبێ یاریزانەکانی هەولێر بێ، ناڵێ هەرەبێ ئەم یاریزانە بێ بەم شێوازە یاریکا. کاپتن سەمیر ئەگەر گۆڵچەکەی لەناو هەولێرا گۆڵچی باشی دەست نەکەوێ لە سووریا گۆڵچی بۆ یەنێ، ئەگەر هێرشبەری باشی دەست نەکەوێ لە سلێمانی هێرشبەری باشی بۆ یەنێ. ناڵێ ئەمەی پێشمەرگەی سلێمانی ئەمەی نەورۆز ئەمەی نازانم نە بە پێی ستایلی یاریکردنەکەی خۆی لە هەچ مەرکەزێکا یاریزانێکی باش شک بەرێ لە تەواوی ئەم کوردستانەیە لە پیشەگەریا ئەیهێنێ هاتە ئەیخاتە پێگاتەکەوەی لە پێگاتەکەیا سوودی لێوەرەگرێ لە تەواوی وەرزەکەیا ئەنجامەکان و دەرەنجامەکانی شێبینی ئەیبینی لە تەواوی کوردستانە لە تەواوی وەرزێکا دەکەس نبینی ڕەخنە لە پێشمەرگە و لێر بگرێ ئەگەر پاڵەوان بێ وەگەر پاڵەوان نەبێ. ئەگەر یەکەم بێ وەگەر پێنجەم بێ یعنی ئەم ڕەخنانە نییە بۆ لەبەرەی بژاردەکانی بەم جۆرە دیارەکە گوێی لەوە نییە ئەمە خەڵکی و لێرە خەڵکی کوێ نزیکی خۆمە برادری خۆمە ئەمەی نەکردووە کاری ڕانانە بەڵام ئەنریکی با کاپتن سەمیر خۆی لەگەڵ ماوە بەراورد کاتەوە یۆرێنتی لە ئەتلەتیکۆ مەدریدی شاوەکو باڵی ڕاست باوی نەماوە چووە مۆلینا هێناوە لەوە نێزیەوانێ بەشکە خزمەتی باڵی ڕاستکە لەبەرەوەی یۆرێنتی ناتوانێت خزمەتێکی باڵی ڕاستکە. سێرجۆ ڕامۆس ئەمساڵ کاکە پار پێکان بۆ کەس لاری لەوە نییە سێرجۆ ڕامۆس باشترین یاری پێشکەش کردووە کە هەمووان ئێستا لە مارکینۆس بە باشتر شتێبن ئەم ئەچێ ڕۆدری لە یاریزانی ژمارە شەشەوەی بایکا بە یاریزانی دڵی بەرگری لە کاتێکا تۆ پاوتۆرێسی شێنا و بژاردەی تریشت لە بەرگریە ناو ئیریک گارسیا وێناوە هەر بۆ خۆی لەسەر و کورسیە دانیشێ قسەی خۆش بۆ یاریزانەکانی بەرشلۆنەکە لە بەری کۆمەڵێکی بەرشلۆنەی توش کردووە چاڤی کاتی ئەنجامەکانی باش بۆ فێران تۆرێسی دوورخستۆتەوانێ ئەم هاتووە فێران تۆرێس لە پێکهاتەی سەر دانی کارفاخال وەرزی رابردوو لەگەڵ ریال مەدریدا هەمویان وتیان دانی کارفاخال گەڕاوەتەوە کارفاخال لێناوە بۆ گوڵە بە ڕۆژە خواردن لەسەر کورسیە یانی زۆر داوای لێبوردنەکەم هەنێ قسەکانم بۆ بارەیا بم لەبەرەوەی زۆر داغ لە دڵم ئەو شتانەی کردی زۆر نامەنتیقی بوو لویس ئینریکی بەڵێ ئیسپانیا بە باجی ئینریکی من پێم وایە لە یاریەکانی مۆندیال ماڵاوایی کرد و بژڕۆمەوانێ بۆ شوێنی حەوانەوەی خۆم جارێ بە تایبەتی پیرۆزبای هاندەرێکی زۆری مەغریبیمان شکور لایە پڕ بە دڵ پیرۆزبایان لێکەم ئاهەنگیان لەگەڵا گێڕم و بەرزێکم بینی شکور بۆ خوا لوتی شکا. زۆر باش. ئەمە ئەو ڤیدۆی منە کە عەلاساس ڕەخنە لە ئینریکی ئەگرم ئینریکی بە ڕایەنەر ناونابم ئەم بوهتانەی کە ڕێگێ خەنوان من ڕەخنەم لە هەڵبژاردنی ئەو پێکهاتەیە گرتووە کە ئینریکی گرتوێتی تۆ دێی ڕەخنە لە من ئەگری کە ئینریکی دوای مۆندیال خۆی وتی عنصرێتیم کردو وەرە با من پێت بڵێمەوە تۆ گەرە تەوێت تێبگەی ئینریکی لە مۆندیالی قەتەڕە بەرشەلۆنە ساڵی 2002 ساڵی 2022 لە چامپیۆنزلیگ لە قۆناغی کۆمەڵەکانە بەرامبەر بە بایرن میونخ و بەنفیکا ماڵاوای کرد. چامپیۆنزلیگ لەو ساڵەی کە بەشداری مۆندیالەکان خۆتزانی مۆندیال کەوتە زستانەوانێ چامپیۆنزلیگ هەر لەو ساڵەیە لە چامپیۆنزلیگە بەرشەلۆنە لە چامپیۆنزلیگە لە قۆناغی کۆمەڵەکانە ماڵاوایی کرد بەرامبەر بە ئینتەر و بایرن میونخ لە هەردوو ساڵەکەیا دابەزیەوە بۆ یۆرۆپالیگ. ریال مەدرید ساڵی ئەو دوایەیان لە چوارگۆشەی زەڕینی چامپیۆنزلیگا بوو یاری کۆتایی چامپیۆنزلیگی بردبووانێ بە سەرکردایەتی ناچۆ فەرناندێز و بە سەرکردایەتی کارفاخاڵ و هەر لەو ساڵە شاچوو بۆ قۆناغی دووەم. خۆ باسەکە من دیفاع نیە لە ریال مەدرید. ئەزانی پێکهاتەی بەرشۆنە لە مۆندیالی قەتەر کێ بوو؟ پێکهاتەکەی بریتی بوو لە کێ؟ فێران تۆرێس، گاڤی، بۆسکێتس، پیدری، ئەلبا. بەرشەلۆنە دوو ساڵ لەسەرێک لە چامپیۆنزلیگ ماڵاوایی کردبوو بەڵام من پڕی کردبوو لە بەرشەلۆنە کە خۆتان زان فێران تۆرێسی ئەم ساڵ ناڵێم باسی 2022 بۆ کەمەوە ڤیدیۆی 2022 کێی تری تیا بوو سەر کورسی یەدەگ باڵدی تیا بوو باڵدی باڵدی 2022 فاتی تیا بوو لەگەڵ ئیریک گارسیا کە ئیرە گارسیا بە خەوی شەویش یاری نەیەکرد ئەم بردبووی. لە بەرامبەرا ناچۆیە کە سەرکردایەتی ریال مەدریدی کردبوو نەیبردبوو، رامۆسی نەبردبوو، کارفاخالی بردبوو یاری پێ نەیەکرد. ئەسپیلکۆلتایەکی لە چێڵسیەوە چێڵسی ساڵی پێشەوە چامپیۆنزلیگی بردبوو ئەسپیلکۆلتایەکی بردبوو یاری پێ نەیەکرد. ئەزانی لە هەمووی فەزاحەتتر چی بوو؟ رۆدرییەکی نازداری پێ بوو لە ژمارە شەش یاری کردبوو ئەم هێنابووی بۆسکێسێک کە بەرشەلۆنە خۆی داوای لێکرد ریزەکانی بەرشەلۆنە جێبێڵێ بەرشەلۆنە خۆی داوای لێکرد بڕوا لە تیپەکەیان نەمێنێتەوە ئەم هێنابووی بۆسکێسێکی هێنابوو لە مۆندیالا کردبووی بە کاپتن 120 خولەک یاری پێکرد و رۆدریشی هەڵا بۆ دڵی بەرگری یاری کردبوو. ئەو ڕەخنەی کە من گرتم ئێنریکی لە 2025 لە پاریس ئەمەی تەتبیق کرد. چەند یاریزانی ئیسپانی هێنایە پاریس سەنجەرمانەوە؟ چەند یاریزانی کەتەلۆنی هێناوەتە پاریس سەنجەرمان؟ ئەم پێکهاتەی پاریس سەنجەرمان چەند یاریزانی کەتەلۆنی تیایە؟ چەند یاریزانی لاماسیای تیایە؟ چەند یاریزانی ئەم و ئەو و ئەوی تیایە؟ کوڕی باوکم عەیبەیە بوهتان کردن بەدەم منەوە. بەڵێ من ڕەخنەم ئێستەشی لەسەر بێ عەینن شت دەڵێمەوانێ. ئەڵێم ڕەخنەم لە ئینریکی گرتووە لە هەڵبژاردنی پێگاتەکەیان لە مۆندیالی قەتەر، ئێستەش دووبارەیەکەمەوە ئینریکی ئەیتوانی پێگاتەیەکی باشتر بەرێ لە مۆندیالی قەتەریشا ئیسپانیایەکی سەرسوڕێنەر ببینن، چونکە ئینریکی هەر خۆی لە یۆرۆی 2020 تا ئیسپانیایەکی سەرسوڕێنەری پیشانی ئێمەیە و هەر خۆی هۆکار بوو بەوەی کە پڕی کرد لەو یاریزانەی کە پێم وتن بەرشەلۆنە لە دابەزی بۆ یۆرۆلیگ ئەم چوو بوو هەشت یاریزانی بەرشۆنەی بردبوو لە مۆندیالە بەشداری پێکرد بوو بەوەشی کە یاری ناکرد کە ئیریک گارسیا بوو کە باڵدێ بوو کە یعنی نەک ئەلبای بردبوو نەک ئەلبە تەنها ئەلدا باڵدیشی بردبوو کە احتیاطی ئەلبا بوو ئێ خۆی بەرشۆنە لە دۆخێکی خراپە بوو تۆ بۆ کوێیانە بی یعنی حەیاڵە سەلام بەرشەلۆنە خۆی لە تۆ بۆم هەموو یاریزانابی بۆ غەدر لە ناچۆکەی بۆ غەدر لە کارفاخاڵەکە یاری پێ ناکەی بۆ غەدر کاکە بۆ غەدر لە پاوتۆرێسەکەی پاوتۆرێس لە ڤیاڕیاڵا ئەو ساڵە بەرزترین ئاستی پێشکەش کردبوو ئێوە دەزانن پاوتۆرێز یەکێک بوو لەوانەی بایرن میونخی لە چامپیۆنزلیگا دەرکرد لەگەڵ ڤیاڕیاڵا و دەزانن لە دوا ساتەکانە بە لیڤەرپوڵ دۆڕان لە چامپیۆنزلیگا پاوتۆرێسی نەبردووە بەشداری پێ بکات چووە لەبەر خاتری بۆسکێت یاریکە بۆسکێسی لەوێ یاری پێکردو ڕۆدری لە یاری پێکردووە ئەنریکی غەدری لە ئیسپانیا کرد تەشکیلەیەکی خراپی برد بە مڕاعاتکردنی هاوڕێکانی و بە برادەرانە ئیشی کرد و ئەمە وای کرد ئیسپانیا لە مۆندیال وەکو پێویست دەرنەکەوێت. بینیتان کە ئیسپانیا کەوتە دەستی دیلافیۆنتی کە پێگاتەکە هەموو یاریزانە شایستەکان بانگێشت کران، ئیسپانیا بە دوای نەیشن لیگی برد، ئیسپانیا بە دوای یۆرۆ لیگی برد، ئەوروپای بردانێ. چونکە من دەمزانی ئەو ئیسپانیای ئینریکی لە 2020 دروستی کرد ئیسپانیایەکی زۆر بەهێز بوو، بەڵام 2022 خۆی تێکیە. من ڕەخنەی ئەمەم لە ئینریکی گرتووە ئەگنا من زەمەنێ سەرسامی خۆم بە ئینریکی نیشان ناوە تۆ هەر وەسفی ئینریکیشت نەکردو تۆ ئێستەشی لەسەر بێ بۆ ئەوەی ئینریکی لە بەرشۆنە بەردەوام نەبوو بۆی عوسمان دیمبلی بردێسەش قسە بە ئینریکی و دەسە خێرە بووی باندەری ئینریکی من 2015 ئینریکی کە میسی درەنگ هاتەوانێ لە یارەکانی پاڵاوتن یاریان لەگەڵ ریال سۆسیدادا بوو ئەندیکی لە ناو ریال سۆسیدادا چوو میسی دوورخستوانێ و بردیشیانەوە یارەکە لەبەروی درەنگ هاتوویتەوە پەیوەندی بۆ مەشقی هەڵبژاردەکە کردێتەوە و پێی وت ڕێزگرتن لە بواری لە ڕاهێنەر لە سەرو مشتێکەوە کە ئەو کاتە کەس نەیوێرا لەبەردەم میسیا بڵێ لەل تەنانەت تۆمەتی وایان لە خستە پاڵیان و میسی خۆی تەشکیلی بەرشلۆنە دانێ. من ئەزانم قیمەتی ئینریکی چییە. ئینریکی من یاری ڕاهێنەرایەتیم لە ڕۆما بینیوە کاکە من یاریکردنی یعنی ڕاهێنەرایەتیم لە سێلتاڤیگۆیا بینیوە خۆ من ڕقی شخصیم لە ئینریکی نییە. من ئینریکی ئەسڵەن پێم وایە غەدری لە ئیسپانیا کرد لە مۆندیالە. ئیسپانیا ئەکرا بە ئەنجامی زۆر زۆر باشتر بێ لە مۆندیالە. ئێستا تۆ دی ئەمە ئەتەوێ وا لێ بکەی بیکەی بەوەی کە من ڕەخنەم لە خودی ئینریکی گرتووە بڵێم ئینریکی ڕاهێنەر نییە نا من خۆم پێشەوەی بێمە سەر شاشە ئەزانم چێڵم لەبەرو ئەوە ڤیدۆکەیە ئەوە قسەکانی منە من ڕەخنەم لەو پێگاتەی ئیسپانیا گرتووە کە بۆ ئیسپانیا هەڵبژاردووە لە مۆندیالە ئیسپانیای وا لێکرد بەرامبەر بە مەغریب ماڵاواییکە کە ئەو ئیسپانیایە دوای ئەوە نەیشن لیگی بردەوە ئەوروپاشی بردەوانێ بۆ ئینریکی هەڵەکانی خۆی چارەسەر کرد و ئەو هەڵەی کە کردی پشتی بە یاریزانەکانی بەرشەلۆنە بەست پشتی بەو یاریزانە بەست کە ڕەفیق و برادری خۆی بوون کە هاوڕێی بوون هات پشتی تێکرد هاتە پاریس سەنجەرمان ئادی چەند گرێبەستی کرد لەو یاریزانانە چەند یاریزانی ئیسپانی هێنایە پاریس سەنجەرمانەوە غەیری فابیان ڕویس کە پێشتر لەوێ بووە تەنها ئەو یاریزانانەی هێنا کە خزمەتی پڕۆژەکەیەکە من ئەمویست ئینریکی لە ئیسپانیاش لە 2022 ئەو یاریزانانە بێنە کە خزمەتی پڕۆژەکەیەکە ئەو یاریزانانە نێنێ کە برادەرین من دەزانم چی دەڵێم لەبەرەوە جارێکی تر کە ئەتانێ بە بابەتێ لە من بن دڵنیا بن لەوەی ناگەن پیت لەبەری من خۆم ئەزانم بۆ کاتە چیم و تۆ چیم ینی لەسەر چیش قسەم کردووە. بۆ ئێمە بەڵگەیە لەسەر هەمووی کەیتر کەس بە دوای قسەیان نەچێت بچمەوە سەر پاریس سەنجەرمان و ئینتەر میلان من هەرگیز بڕوام نییە تۆ بە وەکو پێم وتی بڕوام نییە بۆی کە تۆ بڵێ ئینتەر ئەمشەو نەیتوانی وەکو یاری بەرشەلۆنە وەکو یاری بایرن دەرکەوێت نا ئینتەر ئەمشەو هەوڵی دا وەکو بەرشەلۆنە و ئینتەر میلان دەرکەوێت وەکو بەرشلۆنە و بایرن میونخ دەرکەوێت بەڵام ئەوە ڕێگری پلانی یاریکردنی ئینریکی بوو ڕێگریکردنی یاریزانەکانی بوو کەوای کرد ئینتەر هێزی خۆی نمایش نەکا و وەکو پێشم وتنەوانێ ڕاستە چامپیۆنزلیگی 2022 تایبەتمەندێکی زۆر زۆریە بۆ هاندەری ریال مەدرید بۆ هەموو هاندەرێکی تۆپی پێنا بەس بۆ هاندەری ریال مەدرید تایبەتمەندیکی زۆر زۆری هەیە بۆی کە بە ریمۆنتاداکان سەرکەوتنیان تۆمار کرد بەڵام من جارێکی ترێڵێمەوە بە بڕوای من ئەوەی کە بە چاوی خۆم بینیومە هیچ چامپیۆنزلیگێکم نەبینیوە کە تەواوی گۆی زەوی یعنی هیچ ئیشکالێکی نەوەی نەبێ لەوەی کە پاریس سەنجەرمان پاڵەوانی. چامپیۆنزلیگ بووە و من لێسە شۆپی ئەڵێم هەر دۆخێ ڕووبا لە نەیشن لیگا لە جامی جیهانی یانەکان لە بارودۆخە ئینریکی باشترین ڕانەری ساڵە چونکە بە 2 ساڵ پرۆژەکەی خۆی گەیان گلێ یەک لەسەر ئینریکیە بۆی کە بوترێ 740 میلیۆن یۆرۆی سەرف کردووە یا شتێکی ئاوا. بەڵێ ئینریکی 740 میلیۆن یۆرۆی سەرف کردووە. بەڵام بای دوو 740 میلیۆنی تەسویقی پاریس سەنجەرمان پاریس سەنجەرمانی لە ناو بازاڕە سەر بەرز کردوێتەوە. بەڵێ ئینریکی 740 میلیۆن یۆرۆی سەرف کردووە بەڵام پێگاتێکی بۆ پاریس سەنجەرمان دروست کردووە. 2 ساڵ 3 ساڵی داهاتوو دەتوانێت لەم پێگاتەیە بخوات دەتوانێت بەم تیپەوە ڕکابی بکە بەتوانێت بەم تیپە و لە لوتکەدا بمێنێتوانێت. بەڵێ ئینریکی 740 میلیۆن یۆرۆی سەرف کردووە بەڵام ئینریکی سەرمەشق پێکەری یەکەمی total football ە بۆ یۆهان کرۆیف. سەرمەشق پێکەر یەکەمە چونکە گواردیۆلا کاتێک توانی چامپیۆنزلیگ لەگەڵ مانچستەر سیتیا بەرێتوانێ هێرشبەرێکی سەرڕمی یەنە ئێرلینگ هالاندی یەنە بەڵام ئینریکی پێداگر بوو لەوەی کە بەبێ هێرشبەری سەرڕم چامپیۆنزلیگی بردەوە بەو پەڕی شایستەی لیڤەرپولی تێپەڕان ئەستۆن ڤێلای تێپەڕان مانچستەر سیتی تێپەڕان ئارسیناڵی تێپەڕانەوە لە یاری کۆتاییشدا ئینتەری هەر تەفروتو ناکرد وا تێپەڕان بە total football ی خۆی و لەگەڵ یا ڕاهێنەرێکە ناوێت تەنها کۆنترۆڵی تۆپگا و سەرف تۆپ بگرێت نەخێر ئێنریکی بۆ هێرشی هەڵگەڕاوە زیاتر ئامادەتر بوو تا بۆ شێوازە یاریکردنەکەی خۆی. گۆڵەکانی پاریس سەنجەرمان گێمی دووەم هەمووی هێرشی هەڵگەڕاوە بوو. ئێ تیپی بەهێزە و تیپەیە کە حساباتی هەموو شتێ بکا. من تا سەرەتا ویستومە گۆڵێ لە ئینتەر میلان بکەم هاتووم سەیتەرەم کردووە بە سەر یاریە. دوا ئەوەی گۆڵەکەم کردووە یەم تۆپێم بە ئینتەر میلان با ئینتەر بێ پێشکەوێ با بێت هێرشم سەرکا مەجالی مرتد نەمێ یاریزانەکانم لێیان ڕابینم بۆ پلانی مرتدەش ئامادەم کە بە پێچەوانی total football ە. کەواتە ئینریکی کۆی گشتی تۆپی پێی لە پێگاتەکەیا کۆ کردوێتەوە کۆی گشتی کوالێتیەکانی تۆپی پێی. وەرە یاریزانێکی باڵادەستم لە پاریس سەنجەرمانا بۆ دیاری کە لە کۆی گشتی ئەم چامپیۆنزلیگە دیمبڵی دیاری دەکرێت. ناتوانانی دیمبڵی لێ دەرکەی. ناتوانانی ڤیتینای لێ دەرکەی وەکو یەکێک لە یاریزانە کاریگەرەکان. ناتوانانی جزری دوێی لێ دەرکەی و سەرەتای بارکۆلا و ئێستەی جزری دوی. ناتوانانی کڤاراتسخیلیای لە قۆناغی دووەمان لێ دەرکەی. ناتوانانی ئەشرەف حەکیمی لێ داببڕی. ناتوانانی نونۆ مێندێزی لێ داببڕی. ناتوانی پاچۆ مارکینۆسی لێ دابڕی. ناتوانانی نیڤێزی لێ داببڕی. برایان ڕۆیت لە هەمووی گرنگتر ناتوانانی گۆڵچیەکەشی لێ داببڕی. کەینێکی total football ە و تیپێکی عەلاساس سەر هێرشبەریە بەڵام گۆڵچیەکەشی لە ڕووی پلانی بەرگری شوێنێکی تیپەکەی ڕێکخستبوو. لەبەرەوە بڕوا بکەن ڕاگرتنی ئینریکی لەم وەرزەی چامپیۆنزلیگا زۆر زۆر زەحمەت بوو بە هیچ کەسێک ناکرا چونکە بەجددی تیپێکی تەواوی ئامادە کردبوو. بەس من معجیبیەوە بووم ئەم تیپە نە یاریە بوو نە دوان بوو نە سیان بوو لەگەڵ لیڤەرپوڵ لەگەڵ ئەستۆن ڤێلا لەگەڵ مانچستەر سیتی لەگەڵ ئارسیناڵ لەگەڵ ئینتەر میلان نۆ یاریزان لە خولەکی 10 و لە خولەکی 80 هێرشی بردووە و هەر لە خولەکی 12 و هەر لە خولەکی 82 نۆ یاریزان گەڕاونەتەوە دواوە. وەکو وتیشم شەوی ڕابردوو بە گاڵتەی ئینریکی نەچوە سەر ڕافعەکە سەیری جوڵە و تەواوی هەموو یاریزانەکانی کە تەواو خۆی ئامادە کرد و لە هەمووشی جوانتر ئەوەی من بڵێم ئەو دیاریە بوو کە هاندەرانی پاریس سەنجەرمان بۆ خانای کچی ئینریکی پێشکەشیان کرد چونکە ئینریکی کابرایە بوو کە نزیک بوو لەوەی لە وەرزش بە هەمووی داببڕێ بەڵام بڕیاریدا وەکو خۆشی وتی ئەم شەوتی یعنی وەکو شوکرانە بژێریەک بەرامبەر بەخوا وتی من دڵخۆشم کە 9 ساڵ لەگەڵ خانە ژیاوم و لەگەڵ یا پێکەنیوم لەگەڵ یا خۆشیم بینیوە لەگەڵ یا نووسیومە لەگەڵ یاوەم کردووە لەگەڵ یا هەڵبەزیوم لەگەڵ یا دابەزیوم یعنی بەرامبەر بەو 9 ساڵەشی کە لەگەڵ یا ژیاوە شوکرانە بژێری خۆی نیشان نالویس ئینریکی ئەمە ئەمە چییە؟ تاوان من ئەمە بۆ باس ناکەم بڵێم ئینریکی لە ئیمانەوە یان لەبەی من ئاگام لەو شتانە نییە بەڵام ئەوە بۆ باسەکەم ئەمە بنیەی مرۆڤێکمان نیشانەیە مرۆڤێکی بەهێز و مرۆڤێک کە باوەڕ و متمانەی بەخۆی هەبێ و مرۆڤێک خۆی لەگەڵ ئەو سروشتەیە بگونجێنێ کە ئەوەی بەسەری هاتووە دەبێ لەگەڵ یا هەڵبکە دەبێ پێی ڕازی بێ دەبێ بەوەشی کە ڕووی داوە پێی ڕازی بێ. یعنی وەکۆی مۆدریچ وتی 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 مەگرین بۆی کە دەڕۆم پێ بکەنن بۆی کە ڕووی داوە. ئەنیچیش ڕێک تقریبان وەکو ئەم حاڵەتە مامەڵەی کرد بەم جۆرەیە پاریس سەنجەرمانی سەرکرداتی کرد. بۆیە من بڕوام وایە پاریس سەنجەرمان شایستەترین و شیاوترین و بەهێزترین تیپ بوو بەبێ جیاوازی لە ناسر خلێفی سەرۆکەوە تا دەگاتە کارگوزار و تا دەگاتە چێژلێنەرەکەیان. ئەم تیپە وەرزی ئەمساڵ لە دوای مانگی یانزەوە تیپێکی نوێ بوون لە دوای هاتنی کڤاراتسخێلیاوە پرۆژەکەی ئینریکی بە تەواوەتی کامل بوو و ئینریکی. ئەو قسەی خۆی بردە سەر کە پاش ڕۆشتنی مباپێ وتی من هێرشبەرێکم ناوێت 40 گۆڵم بۆ تۆمارکە لە وەرزێکە من چوار هێرشبەرمەوێ کە لە تەواوی وەرزەکەیە هەر یەکەیان 12 گۆڵ تۆمار بکەن بەما بم بە خاوەنی 46 گۆڵ. بیلفعلیش ئێنریکی ئەمەی بردە سەر، ئەوەی کە ویستی لە بواری ڕانانا بردیە سەر و ئێنریکی لای من وەکو پێم وتن سەرمەشق پێکەری یەکەمی total football ە، چونکە بەو شێواز و ستایلە یاریکردنەی خۆی دەیەوێ نازناوەکەی دەستەبەر کرد و بۆ پەڕی شایستەیش نازناوەکەی بردانێ. زۆر بە خێرایی ئەمە لای کۆمێنتەکان. با باسی بەرشۆنە نەکەین کاک وەزان، بەرشۆنە لە جێی خۆی و تاو بەرشۆنە لە قۆناغی چوارگوشەی زێڕین ماڵاوی کرد، پێویست ناکا بچینەوە سەری. کاکە حەسەن گیان سوپاس دەکەم. نا پێویستەکە بیری خەڵکی بێنمانێ، لە بەرەی هەنێ خەڵک بیری چوو بوانێ بە لە ڕێدابردن بۆ لێدوانەکە کە من لە قەتەڕام بەو ڕەخنەی کە من لە ئینریکیم گرت، کە خودی ئینریکی دوای مۆندیال خۆی و ڕەخنەی لە خۆی گرت، وتی لە هەڵبژاردنی یاریزانەکانە نەم پێکاوە. ئەمنیش هەر ئەو ڕەخنەیەم لە ئینریکی گرتووە، وتومە تۆ غەدرت لە ئیسپانیا کرد لەوەی پڕت کرد لەم گەندانە نەچووی یاریزانە شیاوەکان بێنی لە تیپەکەیا بەشداری پێ بکەی. ئەم ڕەخنەیەم لە ئینریکی گرتووە و پێوەری ئەنجامەکانی بەرشۆنشم بە نمونە بۆ ناویتەوە کە شانی ئەوە نەبوون ئەو یاریزان، چونکە هاوڕێتی و ڕەفاقە دوای کرد. ئێ خۆشی دوای مۆندیالەکە ڕێگە و قسەی کرد و دوو بەڵگەشم لەبەردەمە. یەکەمیان خۆیەوە تا لە پاریس سەنجێرمان هات بە هاوڕێتی بیری نەکردەوە لە دوو ساڵە بە خەونەکەی گەی. بەڵگەی دووەمیشمەوەیە کە ئیسپانیا بارودۆخی ڕێکردەوە، دیلافیۆنتی یا و خزمێنەی لابرد لە تیپەکە، ئیسپانیا نەیشن لیگیش و یۆروپا لیگیشی بردەوە. لەبەرەوە ئەو لێدوانەی من کە لەو کاتەیە لە قەتەر ڕاومە هێندەی تر بە قیمەتە، بۆیە ڕێگە نادەم خەڵکانێکی تر شێواندنی بۆ بکەن. بەس نەبوو بەرشۆنە سەر نەگەڵ بەرشەلۆنە بە حەو گۆڵ کەمتری لێ ناکرا. کورە واز لەمانە بێن، ئێستا چی بکەین؟ کاگۆزان ئەڵێ کاک محەممەد دەتوانین بڵین یاری کۆتایی لە نێوان لیڤەرپۆل و پاریس بوو خۆشترین یاری ساڵ بوو هەردوو تیپەکە. وەڵا زۆر تیپ باشتر یاری کرد، ئەستۆن ڤێلاش باشتر لە ئینتەر میلان بەرامبەر بە پاریس سەنجەرمان کرد، بەڵام بەجدی پاریس سەنجەرمان زۆر بە کاملی بۆم 90 دەقەی ئامادە بوو. بڕوا بکەن هاوڕێیان ئێزیزم ئینتەر ئەو هەوڵدانانەی کە لەگەڵ بایرنا کردی و گۆڵی پێکرد، کە لەگەڵ بەرشەلۆنەیا کردی و گۆڵی پێکرد، ئەمشەویش کردی، بەڵام ئەوە پاریس سەنجێرمان بوو کە ڕێگری کرد لەوەی هیچ کام لەو هەوڵدادانە مەترسی لەسەر دروستکە. ئەوە خوێندنەوەی لویس ئینریکی و یاریزانەکانی بوو کە هەموو چەکە بەهێزەکانی ئینتەر و هەموو تاکتیکی ئینتەریان بۆ گۆڵ تۆمارکردن ڕاگرتبوو، خوێندنەوەیان بۆ کردبوو. ئەمە لەمەوە سەرچاوەی گرت، یعنی با نەگەینەوەی سەر بێڕێزی بە هیچی پێ بکەین. کاک خالید تو ئەو خوا با نەچینەوە سەر بابی بەرشەلۆنە برای گەورەم. مارچینیاک هەڵەی کرد، من دەجارم ئەمە باس کردان، یانی کەمە بەشی کۆتای باسی کەم. کاکە حەق بە تۆیە، مارچیناک هەڵەی کرد. مارچیناک گۆڵی سێمی فاوڵ نییە، یعنی تۆ تۆی بە زۆر بیکەی بە فاوڵ، کاکە فاوڵە بۆی حسێب نەکردی. ئەی تۆ حسێبیەوە ناکەی مارچیناک تۆی هێشتەوە لەو یاریە؟ ئەی تۆ حسێبیەوە ناکەی پاژەوە ئینتەرمیلان گۆڵی 2-0 تۆمار کرد، ئینیگۆ مارتینێزی بەرگری کارێ تفێگە کاتە چێربی، هەموو یاریزانانی ئینتەرمیلان داوایان کرد بگەڕێتەوە بۆ ڤار بۆی ئەو کارتە سوورە بە بە ئینیگۆ مارتینێز. ئەی تۆ ئەزانی ئەبوایە ئەگەر دادپەروەری هەبوایە لەو یاریەیە بەرشەلۆنە وایە بە 10 یاریزانەوە یارێکی تەواو کردا لە گێمی دۆما. ئەی تۆ زانی ئەگەر دادپەروەری هەبوایە ئێستەش ئینتەر کێشەی لەو گۆڵی چوارەمی مختاریانەیە کە لە نێو مۆنجۆکا تۆماری کرد. کاکە تخوا واز بێنن با ڕیازە و نە بە ناشرینی سەیری نەکەینەوە نەبچینەوە حاڵەتی ڕابردوو. بەرشەلۆنە ئەمساڵ ئاستێکی ناوازەی پێشکەش کرد. بەرشلۆنە لە کەمتەرخەمی خۆیان نەهاتە نیایی. بەرشەلۆنە لەوەی کە وەکو ئینریکی پلانی بەلایەنی یعنی گرنگی بەلایەنی بەرگریش نایە بۆیە نەهاتە یاری کۆتایی چامپیۆنز لیگ. کاتێ تیپێک تۆ سروشتی تۆپی پێ وەکو خۆی پەیڕەو نەکەی، وەکو خۆی پلان جێبەجێ نەکەی، ناتوانانی ئامانجەکە و پێکی. دەم فەرموو کاکە وەرە سێری ئینریکی کە ئێمە پێڵین سەرمەشق پێکەری total football. ئینریکی چەند گرنگی بەلایەنی هێرشبەری دابوو، دوو ئەونە گرنگی بەلایەنی بەرگری دابوو، دوو ئەونە گرنگی بە ڕێکخستنی بەرگریکارەکانی یابوو، دوو ئەوەنە هاوسەنگی لە بینی سەرکەوتنی بەرگریکارەکانی باڵەکانیان دروست کردبوو، دوو ئەونە خەریک بوو لەوەی پاچۆ بێ بەشداری ئەمە ئەم تۆپە بەرزانە کا بەشکە بە ئیسراحەت تۆپەکان وەرنەگیرێ. ئەمە هۆکارەکەیە. لەبەرو با ئێمە نەچینە ئەم وردەکاریە، چونکە بچینە ئەو وردەکاریە ئەتوانین شت بۆ تیپی بەرامبەریش بڵێین. بەڵێ هەموو حەقێکیش لای تۆ بێ، بەڵام هەموو ناحەقێکیش لەو لاوە. ئەگەر ئینتەرمیلان دەربکرایە بەرامبەر بە بەرشەلۆنە و کاتەش ئێمە چیمان وت؟ ئێمە هاندەری ئینتەرمیلان بچاتینە هاوڕامان کردە مانوتە ئەو گۆڵی کە لەناو مۆنجۆکا ڕەت کرایوانێ ئەڵێن ڕسمەکە پێشخراوە. خۆ ڕسمی پێشخراویشمان نەبوو کاکە. ئەو گۆڵی ڕافینا بەرامبەر بە دۆرتمۆند بڕۆ سەیری کە بزانە ڕافینا ئۆفساید یان ئۆفساید نیە، بە هینەکە ڕێکرایەوە ڕافینا ئۆفساید نەبوو. ئێوە ئینتەری ژاوا کراوە ئۆفسایدە و کاتە هاندەری ئینتەر گلەیی ئەکرد ئەو کاتە هاندەری ئینتەر پێوتی لینگۆ مارتینێز تفی کردووە کارتی سوور بوو حەکەم نەیداوەتێ. لەبەرو تۆپی پێ بەم هەڵانەوە بەڕێوەچێ. هۆکاری شکستەکان ڕوون و ئاشکران. شاد و کامەران بن خواتان لەگەڵ.